امرو لاینە سیاسەکانی کەرکووک بۆ تاوتوێکردنی ڕەوشی کەرکووک و هەڵبژاردنەکان کۆبوونەوە. باشێڕوانی کەرکووکی شەڵێ لە کۆبوونەوەکەدا تەنها پارتی بەشداری نەکردووە. سەرجەم لاینە سیاسیە کوردستانیەکان جەختیان کردووەتەوە لەسەر ئەوەی لایەنگران و ئەندامانیان لە کەرکووک هەم بدەن بۆ ئەوەی کارتی دەنگدان وەربگرن. بەشداری پرۆسی هەڵبژاردنەکان بکەن بۆ ئەوەی پارێزگاری لە ناسنامەی کوردستانی بوونی کەرکووک بکرێت. ئەو چەند کۆبوونێک تا ئێستا تێپەڕیوە هەموو لایەنە سیاسیە کوردەکان بەشداری کۆبوونیان کردووە جگە لە پارتی دیمێک بوو تایبەت بە شاری کەرکووک بە بارودۆخی وەزعی کەرکووک هەڵسەنگاندنێ بۆ وەزعی کەرکووک لایەنە سیاسیەکان چی بکەن لەم هەنگاوەی کە دێتە پێشەوە بە تایبەت کە هەڵبژاردن لە پێشە پێمان وایە کەرکووک شارێکی کوردستانیە ڕاستە بە ڕێگە بە بۆنەی ڕاپرسی و بە بۆنەی ئەو وەزعە سیاسی کە دروستیان کرد بەشێکی خاچی کوردستان ئەتوانم بڵێم 150 خاچی کوردستانیان لەدەست کورد دا بەڵام ئێمە بە شێوازێکی تر کار بکەین بۆی کە بڕە ئەو مافانەی کورد لە شاری کەرکووک و لە ناوچە کوردستانیدا بڕێنەرەکان وەرگرینەوە. ئەوەش پێمان وایە ئێمە بە تایبەتی کوردستانی گۆران ئێمە پێمان وایە هەموو ملیۆنە سیاسیەکان لە ڕێگای سنوقی دەنگدان و لەم ڕێگایەوە بە ڕێگایەکی ئاشتیانە و بتوانین ئەو مافەی کورد دابین بکەینەوە. بۆیە هەموو لایەنە سیاسیەکان کۆک بوون لەسەر ئەوەی کە تەشجیعی هاوڵاتیانی کورد بکەین بە تایبەت ئەم لایەنە سیاسیانە هەریەکە و پایگای خۆی هەیە لەم شارەیە بۆی کە بەشداریەکی کاریگەر بکەین لە هەڵبژاردنەکانە.